ئەی باشە مەلاکرەکە چییە؟ مەلاکرەکە پیاوی ناو پیاوانە پێڵاوەکانی پێڵاوەکانی لە تەوقی سەری هەرچی مولحید و کافر و بێدینە پیاوترە. قسەت ما؟ دەوڵایی گو خواردوێمەش یەک جووت پێڵاوەخێنە دەمی دۆ پێشەوەی قسە بکەیت و ناڵن گوویش بخۆیت. خێڕی خێڕی ئەوە هەرزانی بە هەر ئێوێ قسە بکات و دەنگەکەیشی ناهێنە زیاتر هین مەکە. لەبەرەوەی دەمەکە بەکەڵک نایە خۆنەرەکانی مەلاکرەکار لە خۆت و لەوەیشی کە ئەزانیت زۆر شازە و زۆر شانازی پێوەگەی زۆر لەوانە شەریفترە تێگەشتی دووبارەی وەڵا خۆنەرەکانی مەلاکرەکار وەڵا خۆنەرەکانی مەلاکرەکار دەبڕۆ خێڕی خوا ئینجنیەر تاقەتی و بازاڕەمان نییە دەستکەی بە شەڕژنیە و لە باوک تو لە کەس باشە دا ئاوەشی خوا ببوورم بەرزان.